سڵاو لە ڕوحی شەهید ئەحمەد، هەزار سڵاو. نامرێ ئەحمەد نامرێ ئیشەڵا ئیشەڵا نامرێ بۆ ئەو دنیا ئیشەڵا زیندوو بێتەوە لەگەڵمانە بۆ خاتری قورعان کورد نامرێ ئیشەڵا کورد هەر نامرێ ئیشەڵا نەک ئەحمەد هەموو کوردەکان ئیشەڵا گەنجەکانمان سەربەرز دەبن. ئەم گەنجە قارەمانە لە پێناو خاک و نیشتیمانا شەهید بوون. ئەی چۆن خاتی کێ خۆ لە بۆنی. بەهاری ئیمساڵیشمان بە خوێن ئاودا وەکو ئێمە هەر ئەمان و چەند ڕۆژە ئەمان و ڕۆژاوا تەنیا نییە کەرکوک پشتیوانی ئەوە تا کەرکوک خوێنی بۆ ڕشت. بە خوێن پشتیوانی کرد. بەڵێ هەزار سڵاو لە ڕوحی شەهید ئەحمەد، هەزار سڵاو، هەزار سڵاو. هەموومان شانازی پێوە دەکەین. چۆن کاڵین نامرێ لە ناو دڵمان هەرەمێنێ باوڕکە لە کاوەی ئاسنگەرشە خۆی ئاسنگەرش بووە ها.